مناقشة شتێک ئینکاریەکە نکوڵی لە شتێکەکە کە لە شەرعا ثابت کراوە. کتێبێک هەیە زۆر جار لەم مەسەلەیە تکراریەکەینەوە باسەکانی دێتە پێشەوە، ناوی کەشاف القیناع. كشاف القناع عن متن الإقناع هي كناوي شيخ منصوري بهوتية حنبلي مذهبه رحمة إخوائي لبي أوج لبابة تكاني كفر وجحود واستحلال وأمانة زور بسودة زور تشاب كراويش طبعا مجلداتي قوريه هي زور ضروري بخوين. منصوري بهوتي رحمة إخوائي لبي أفرمي أجر نکۆڵی لە هەبوونی مەلائکەت کرد یان نکۆڵی لە یەکێک لەوانە کرد کە مەلائکەتن و لە ڕێی شەرعیەوە سەلمێنراون کە ئەمە مەلائکەتن، وەکو ئیسرافیل، وەکو جوبرائیل. ئەو کاتە پێی کافرە بێ لەبەرەوەی دەقێکی سەریحی ڕەت کردوێتەوە کە ئایەتی قورئانە. یان زیندووکردنەوە نکوڵی لە زیندووکردنەوە هەیە، وڵێ ئینسان دین وەرەگرێ بەڵام زیندوو نابێتەوە، دینەکە بۆەوە هاتووە لەم سەرزەمینەیە خەڵک پێی باش بێ، وەکو اعتقادی هەندۆسەکان کە بڕوان بە تەناسخ الأرواح هەیە یا هەندێک قەشەی مەسیحی کە باوەڕی وایە دینەکە بۆەوە هاتووە لە سەرزەمینە خەڵک پێی باش بێ. منصوری بەهوتیە فەرمێ بەمە پێی کافرە بێ و ئەمەش دەلیلی لە کیتاب و لە سوننە و لە کۆڕای ئومەتەکە هەیەواتە ئیجماعی عولەمایانی ئومەتی ئیسلام لەسەر ئەمە هەن. ئەمەی کەوتم لە مجەلەدی شەشەمە لا 168. ئەمانە پێیانەوترێ هۆکارەکانی کوفر، پاڵنەری کوفرن، چی وای لێ کردووە، چۆن ئەمەی دەربڕی، ئەلموهیم کوفرێکە و لێوەی دەرکەوتووە بە گفتاری کوفری یا بە کرداری کوفری. ئەمما جۆرەکانی کوفر ئەوە زۆرن، زۆر اعتیباراتی تریشان هەیە کە چەند جۆرن. ئەنجا عولەماکان لە ناو خۆیانە جیاواز باسییان لێوە کردو. یەکێکی وەکو ئیمام ابن القەیم ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ کوفری ئەکبەر 5، یەکێکی وەکو حافظی حەکەمی لە مەعارج القبول فەرمێ 8، یەکێکی وەکو ئەبوو بەسیر لە کتێبەکانیە فەرمێ 13، یەکی وەکو عەبدولقادر عەبدولعەزیزە فەرمێ لە 13 بەرەو ژوورە، چونکە علاقەی هەیە بەسەر بەرامبەرەکەیەوە کە ئیمانە. لەبەرەوەی هەندێک پاڵنەریتری ئیمانی هەیە، پاڵنەریتری کوفریش هەیە لە بەرامبەریە. ئەو پاڵنەرانەی وا ئەکا کە هۆکارێکی کوفرین بگرێتە بەر، یعنی ئەو پاڵنەرانەی وا ئەکا ئەم ئینسانە قەولێکی کوفرین بڵێ یان کردارێکی کوفرین بڵێ، بێگومانەوەی تر زۆر جیاوازن. یەکێ لەوانە بۆ نمونە کە زۆر مەشهورە هەموو عولەما باسییان کردووە، پێوترە کوفر تەکذیب، کافربوونێکە کە سەبەبەکەی ئەوەیە، جۆرەکەی ئەوەیە پێغەمبەرەکەی بە درۆ خستۆتەوە، وەکو خوای گەورە فەرمێ الذين كذبوا بالكتاب وبما أرسلنا به رسلنا فسوف يعلمون. ئەمانەی کە پەیامی خوایان بە درۆ خستۆتەوە، هەروەها ئەو معجزانیان بە درۆ خستۆتەوە کە لەسەر دەستی پێغەمبەرانی خوا عەلەیهیم السەلام هاتووە و دیویانە، فسوف يعلمون. ئەمە هەڕەشەیە، پاشان ئەزانن کە مەسیریان چییە بێ. ئەمە پێوترە کوفر تەکذیب. جۆرێکی تر لە کوفر پێوترە کوفر الجحود یا کوفر الجحد، واتە نکوڵی کردن، وەکو خوای گەورە فەرمێ وجحدوا بها واستيقنتها أنفسهم ظلما وعلوا. لەبەر لوتبەرزی و دەستدرێژی و سنوور بەزانی خۆیان لە کاتێکا کە لە ناخیشیانە باوەڕیان پێی هەبوو، بەڵام بە زمان هەر نکوڵیان لێ کرد. کەوابوو ئەنجا طبعا جۆری تر هەیە پێوترە کوفر الئیبا، کوفر الاستکبار. جحودی ناکە، نکوڵی لە ناکە، وەکو ئیبلیس. ئیبلیس نکوڵی نە لە خوای گەورە کرد، نە لە بوونی، نە لە فەرمانەکە، نە لە هیچ، بەڵام سوجدەکەی نەبردووتی من چاکترم. ئەمە پێوترە کوفر الئیبا، واتە کوفری گوێپێنەدان. فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين. ئەمە جۆرێکی تری کوفرە. کوفرێکی تر هەیە، جۆرێکی تر هی گومانە. گومان لە ناخیا دروست بووە، وەڵاهی تۆ بڵێ قیامەت هەبێ نەبێ، ئەمە جۆرێکی کوفرە. وإذا قيل إن وعد الله حق والساعة لا ريب فيها
قلتم ما ندري ما الساعة إن نظن إلا ظنا وما نحن بمستيقنين. أفرمي أجر بيان بوتريتو كبليني خواي پروردگار حق والروجي قيامت هردي وقماني بهيت شويك ديانيا يويك سدالين يا وتان ولا يمنازانين قيامتي إما هر قمانة بين هر بقمان شكيكمان لو هيك هبه إما ليدل نيانين يعني فرمي إنهم كانوا في شك مريب أوانا لناخي قمانو دودلي والرارائيكي سيرابون جوريكي تري كفر ويا بيوتر كفر الإعراض واتجوه بياندان پشت هل كردن إهمال كردن خواهي قرأ فرمي والذين كفروا عما أنذروا معرضون أو كسانيك كافرا پشت هەڵەکەن لەوەی کە ئینزارە و دراویانەتێ ئەوەی هۆشداریەکە و پەیامی خوایە و پێیان گەیەنراوە گوێی نادەنێ و ئێهمالیەکە. کوفرێکی ترەوەیە کە پێوترێ کوفری گوێنەدان بە سەمع و تاعە دەربڕین بۆ پێغەمبەرە نازارەکان عەلەیهیمو سەلام. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. ئەمەش جۆرێکی تری کوفرە. پێیان بفەرموو ملکەچی و گوێڕایەڵی خوای پەروەردگار و پێغەمبەرەکەی بن عەلەیهی سەلام. ئەگەر پشتیان هەڵکرد و گوێیان نەدایە و ئێهمالیان کرد ئەوە بزانە کە خوای پەروەردگار کافرانی خۆش ناوێت. جۆرێکی تر لە کوفر پێوترە کوفرە تەقلید واتە لاساییکردنەوە یان بە شوێنداچوونی ئەوانەی پێشوویان. ئەنجا ئەوانەی پێشوویان ئایا دایک و باوک و باپیرانی خۆیان بن لەسەر خوونەریتی ئەوان بن یا پێشەواکانی سەردەمیان بن و ئەهلی گومڕایی و کوفر و شرک بن. چونکە خوای گەورە فەرمێ ئین الله لعن الكافرین لە سورەی ئەحزاب لە ئاەتی 64 تا ئاەتی 67 هەمووی باس لەماکەوە سەرەتاکەی ئەمە ئین الله لعن الكافرین دوای سەبەبە کە باسەکات و جۆرەکەژە فەرمێ وقالوا ربنا إنا أطعنا سادتنا وكبراءنا فأضلونا السبيل. يا ربي خواي پەروەردگاری ئێمە ملکەچی و گوێڕایەڵیمان بۆ گەورەکانی خۆمان و بۆ پیاو ماقوڵانی خۆمان دەرەبڕی و شوێنیان کەوتبووین ئەوانیش لە ڕێبازی ڕاستدەریان هێناین و گومڕایان کردین ئەمانە بەر لعنەتی خوا کەوتون. ئەنجا کە لعنەتەکەش خوای گەورە فەرمێ ئین الله لعن الكافرین ئەمانە کافرن بۆیە خوای گەورە لعنەتی لێ کردوون. جۆری کوفرەکەشیان ئەوەیە کە تەقلیدی ئەم گەورانەی خۆیان کردوتەوە چونکە لە عەقیدەیە تەقلید نییە ئەشێ لە ئەحکامە بەڵام لە عەقیدەیە ئەبێت تۆ بگەیتە یەقین. جۆرێکی تر لە کوفر کوفری حەسادەت پێبردنە. ئەنجا کوفری بغزاندن هەیە. ئەنجا کوفری گاڵتە پێکردن هەیە. ئەنجا کوفری دووڕوویی هەیە چونکە دووڕوویش بۆ خۆی کوفر لە ناخایە. هەر یەکێک لەم کوفرانە طبعا لەم جۆرانەی کوفر دەلیلیان لە قورئانە هەیە و زۆرە. ئێمە ئەو تەفسیلە ئێستا لێرە باس لەمە ناکەمەوە بەڵام لێرە مەقسوودم ئەمەیە کە جیاوازی بزانین لە نێوانی هۆکاری کوفر و جۆرەکانی کوفر. دەقە شەرعیەکان باس لەوە ئەکەن کە ئەمانە هەر یەکێک لەمانە جۆرێکن لە جۆرەکانی کوفر. جۆرەکانی کوفر بریتین لە پاڵنەرێکی ناخی بکەرەکە کە وای کردو ئەم ئینسانە ئەم کوفرە دەرببڕێ یان ئەم کوفرە بکە کەوابوو ئەم پاڵنەرانەی ناخی کردەوەی دڵن. ئەم کردەوانەی دڵ لە بەرامبەر ئەسڵی ئیمانان. چۆن ئەبێت لە ئیمانە لە ناخیە خوا بناسێ خوا بپەرستێ باوەڕی بە وەحدانیەتی ئەو هەبێ باوەڕی بە پەیامەکەی پێغەمبەری خوا هەبێ عەلەیهی سەڵات وەسەلام و هەروەها بشزانێ کە ئەم ئیماندارێتیە لە بەرامبەرە کوفر هەیە کوفری اعتیقادی هەیە کوفری جەهلە کوفری هەر شتێکی ترکە هەیە ئەبێ ئەوە بزانێ کە ئەم بەرابەرێتیەی زانی و دڵی جۆش درایەوە بە ئیمان و شوێن پێغەمبەری خوا کەوت عەلەیهی سەڵات وەسەلام ئیتر تەرەفەکەی بەرامبەری نقطەکانی بەرامبەری ئەزانێ
کە جۆرەکانی کوفرن. ئەم پاڵنەرەی ناخ کە ئینسانەکە پاڵ پێوەنە بەرەو ئیمان بۆیە بێ بە هۆکارەکانی ئیمان. بەڵام ئەگەر بوو بە پاڵنەرێک بۆ ئەوەی کە قەولی کوفرین یا کردداری کوفرین ئەنجام بدا بۆیە بێ بە ئەسبابی کوفرەک. ئەمانە ئەو کاتە بێ لێ ئاگدار بین. خۆشەویستی کە لە ناخی دڵای خۆشەویستی خوای گەورە، خۆشەویستی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام، خۆشەویستی دینەکەی و شەریعەتەکەی و ئەحکامەکانی، خۆشەویستی پێغەمبەران و ئەولیاکانی و پیاوچاکان و شوکەوتوانی ئەم دینە، ئەم جۆرە خۆشەویستیانە کە یەکێکە لە مەرجەکانی ئیمان، ئەمە لە بەرامبەرە کوفر هەیە بەرامبەر بەمەیە. کوفر هەیە، کوفری اعتقادە یا کوفری گوێنەدانە، کوفری لوتبەرزیە، کوفری پشت هەڵکردنە. ئەنجا ئەو بە هەرچی ئەو پاڵنەرانەی کە لە ناخیا هەن بەرەو کوفریان بردووە هەموو ئەمانە پێیانەوترێتەوە بەواعث الكفر، یعنی پاڵنەرەکانی کوفر. علەمایان لە کۆنەوە باسییان لەمە بە تەفسیل کردو. ئیمام ابن القیم ڕەحمەتی خوای لەوێ لە کتێبی مفتاح دار السەعادە لە مجەلەدی یەکەم لە لاپەڕەنەوە 24 باسی لەمە کردووە. لە مەدارج سالیکینە زۆر باش باسی کردووە لە سەرەتاوە کە باسی بەواعث الكفرەکە لە باسەکانی تەوحیدە، دوایەوە کە تەفسیری سوورەی فاتحاکە لە مجەلەدی یەکەم باس لەماناکە. لە کتێبی معارج القبولی حافظی حەکەمی ڕەحمەتی خوای لەوێ لە مجەلەدی دووهەمەوە لە سەرەتایەوە لە لاپەڕە 20 بە دواوە باس لەمانە ئاکاتەوە. ئەمانە هەر کەسێکی دەستی کەوتن بە خوێندن بیان خوێنێ شارەزای ئەحکامەکانی تەکفیر زۆر باشە.